لە تەوەری یەکەمی بەرنامەی بەیانی باش کوردستاندا باز لە ماڵی زیرەک دەکەین، بازانین ماڵی زیرەک چی دەگرێتەوە، لە هەمان کاتدا دەکرێت بڵین چۆن ئەو ئامێرانە یاخود ئەو بابەتانێک لە نێو ماڵەکەدا لە ژێر کۆنترۆڵی ئەو کەسە دەبێت یاخود بەپێی خواستی کەسەکە چۆن دەبێت. بەشێک باز لە ئامێری موبایلەکە دەکەن، بەشێک باز لە سیستەمی دەنگی دەکەن کە بەکاردەهێندرێت. بێگومان ئێمە باز لە خواستی هاوڵاتیانیش دەکەن و لە ئێستاشدا دەکرێت بڵین لە هەرێمی کوردستان ڕێژەکەی چۆنە، تا چەند هاوڵاتیان پشت بەم بەکارهێنانی ماڵی زیرەکە یاخود بەم کۆنترۆڵکردن وردەکاریانی نێو ماڵەکان و ئامێرەکان دەبەستێت. بێگومان من وردەکاری زیاتری ئەم بابەتە وەردەگرم، ئەویش بە میوانداری کاک فەریدون فەرەج کە ئەندازیار بەشێکی ڕاستەوخۆ لە ستۆدیۆ ئامادەیە. بانی باش کاک فەریدون، سوپاس بۆ ئامادەبوونت. ئێمە ئەمڕۆ باس لە ماڵی زیرەک دەکەین. لە سەرتایە ماڵی زیرەک مەبەستمان لە چییە؟ لە هەمان کاتدا دەکرێت بڵێین ڕێژەکەی لە هەرێمی کوردستان چۆن دەبیندرێت؟ بەیانتان باش. پێشەکی زۆر سپاس بۆ تەرخانکردنی ئەم بەرنامەیە بۆ ئەم بابەتە. لە ڕاستیدا ماڵی زیرەک بە چەند بەشێک دیاری ئەکرێت. یەکێک لەو بەشانەی کە ئێمە ئەمانەوێ ئەمڕۆ تیشکی خەینە سەر بابەتی security یە. سیستمی security لە ماڵاندا ینی وەکو پێویستە لەبەر ئەوەی کە هەموو ماڵێک بەشی خۆی پێویستی بەوەیە کە بزانێ ماڵەکەی تا چەندێک ئەتوانێت لە ڕووداوی نەخوازراو بپارێزێت. بەڵێ. کەواتە ئەم security یە چۆنایی دەبێت؟ بۆ نمونە ئایا ئەم کە من باسمان لە ماڵی زیرەکە و خۆش ئاماژە پێ کرد، security ەکە چۆناییە؟ بۆ منە لە ڕووی ئەمنیەوە چۆنێتی ئەو ماڵە پارێزراو دەبێت؟ لە ڕاستیدا سیستمی security ەکە لە چەند بەشێک پێک لە دوو بەشی سەرەکی کە ئەتوانێت بەهۆی ئەوانێ خاوەن ماڵ لە هەر ڕووداوێکی نەخوازراو ئاگادار بکاتەوانێ. بەشە سەرەکیەکانیش بەشی control panel ە لەگەڵ بەشی حاسەکان، sensor، ئێمە پێڵێن هەستەوەر بە کوردی. بەڵێ، چۆنایی ئەم هەستەوەرە و ئەم بابەتانە، یعنی بۆ نمونە ماڵەکە چۆن پارێزراو دەبێت؟ بۆ منە گەر بێت ئەو خانوە خێزانەکەی لە ماڵ نەبێت، چۆن کۆنتترۆڵی دەکات؟ چۆن بۆ منە دڵنیا دەبێت کە بە تەواوەتی ماڵەکەی پارێزراوە؟ ئەوەی کە ئەم سیستمە زیادی کردو بۆ سیستمەکانی تر لە ڕووی security یەوانەیە، تۆ پێشوەخت ئاگاداری بێ هەر ڕووداوێکی نەخوازراو ڕووبا لە ماڵەکە. بە نمونە ئەگەر دەرگا کرابێتەوانێ، ئەن تۆ کە ڕووی ماڵەکە بەجێڵی، دەرگاکە بە داخراوی جێڵی، بە هەر هۆیەک ئەو دەرگاکە بکرێتەوانێ ئاگادارەکریتەوانێ، یاخود پەنجەرە بشکێت کە تۆ لە ماڵ نیت، پەنجەرەکەت بشکێت، یاخود هەر جوڵەیەکی نەخوازراو لە ماڵەکەیا ڕووبا بە هەر هۆکارێک کە تۆ لە دەرەوەیت، ئاگادارەکریتەوە لە چەند بە چەند هۆیەک. هۆیشیان ئەوەیە کە ڕاستەوخۆ جەڕەس لێ ئەدرێت لە ماڵەکەیا بە دەنگێکی بەرز کە هەموو چواردەوری ئاگادارەکاتەوەنێ. ئەتوانی چەند شتێکی تریش هەیە زیادە بیکەی لە بری ئەوە، لە ڕێگەی مۆبایلەکەتەوە ئاگادار بکریتەوانێ و تەلەفۆنیش بێت بۆ مۆبایلەکەت. بەڵێ، تەنها تەلەفۆن ئەی ئاگادارکردنەکە مەبەست لێ زەنگ لێ ئەدات؟ بەڵێ. چۆنایی ئاگادارکردنەوەکەی کە تۆ ئەزانی بۆ منە لە دەرگاوەیە یاخود شکێندراوە کراوەتەوە؟ بەڵێ، بێ گومان هەموو ئەو وردەکاریانە بە پێی ئەو هەستەوەرانەی کە تۆ داتناوە پێت ئەڵێت چ هەستەوەرێک کاری لەسەر کراوە و بە پێی هەستەوەرەکە ئاگادارەکرێتەوە. بۆ نموونە ئەگەر درگا کرابێتەوە ئاگادارەکرێتەوە کە درگا کراوەتەوانە. ئیتر ئەتوانی تۆ چەند شتێک، یعنی هەرچێک خۆت پێت خۆش بێت ئەتوانی ئەوە دانی ڕەبت کەیتەوە لەگەڵ سیستمی security یەکەیە. باشە کاک فەریدون، بۆ هەموو ماڵێک ئەمە ئەتواندرێت دابندرێت؟ هەر ئەبێ لە سەرتای بنیاتی ماڵەکەوە بێت، یاخود بۆ منە خانوو چەند ساڵێکە دروست کراوە دەتواندرێت بۆی دابندرێت، خانووی کۆن هیچ کێشەیەکی نییە؟ بێگومان بۆ هەموو جۆرە خانوویەک بەکاریەت، لەبەرەوەی ئەم سیستمە wireless یشی هەیە، بە wire یش و بە wireless یش ئەتوانی ئەنجام بدرێت. ئەوەی کە ئێمە ئەتوانین ئەنجامی بین بە هەردوو جۆرەکە ئەتوانین و کێشەی نیە، بۆ هەموو ماڵێک ئەبێت، بۆ هەموو شوێنێکیش ئەتوانین دابنرێت. باشە، بۆ منە ئەمە ڕەبتە بە تەکنەلۆژیا، بۆ من ئەوانەی کێشان لە تەکنەلۆژیا هەبێ بە هێڵی ئینتەرنێت ئەمە ئیشەکات، دەگونجێت بۆ هەموو ناوچە و شوێنێک دابندرێ؟ بێگومان ئەوەش بۆ هەموو شوێنێک ئەبێت، بۆ ئەگەر بتوێ بە ئەنتەرنێت ڕەبت کەیت هەر کێشەت نییە، بە بێ ئەنتەرنێت هەر ئەتوانی ئیشی لەسەر کەی. شێوازی بەکارهێنانیشی زۆر ئاسانە، یانی کەسێک یەت ئیشی لەسەر ئەکا configure ی ئەکات، ئیتر پێویست ناکات ئەم کەسە هیچ شتێکی دەستکارییەکی تر کات، تەنها ئاگاداری بۆیەت لە کاتی ڕووداوێکی نەخوازراودا. ئەگەر بێ گۆڕانکاری بەسەرا بکا، بۆ نمونە شتێکی بۆ زیا کا، شتێکی لێ کەم کا، گۆڕانکاری لە شوێنی هەستەوەرەکانا دانێ، ئەو کاتە پەیوەندی ئەکا بە کەسی لایەنی شارەزا و ئەتوانن ئاسانکاری بۆی بگۆڕن. تەنها یەک کەس ئەتوانێ کۆنترۆڵی ئەم بابەتە بکات؟ لە کەسێ زیاتر بە پێی خواستی بەکارهێنەر. باشە، ماوەی چەندێکە بۆ منە ئەمە لە هەرێمی کوردستاندا هەیە؟ تەسەوڕەکەم یعنی ئەوەی کە من ئاگادارم ماوەیەکی زۆرە، یعنی ئەمە ئەم سیستمانە هەیە و بە تایبەت. ئەتوان بڵێم لە شوێنە گشتیەکانە پێشتر بەکار هاتووە، ئێستا لە ماڵەکانیشا زۆر خەڵک بەکاریێنێت، چونکە لای خۆمان وەکو ئاگادارین سیستمی بانقی زۆر زۆر بەو پێشکەوتووە نییە کە خەڵک لە ساسە اعتمادی لەسەر بانک بێت، لەبەرئەوەی زۆربەی ماڵەکان ئەگەر ئاگادار بین نەختێنەی خۆی لە ماڵەوە دانێ، ئەمەش هۆکارێکە بۆ ئەوەی کە زیاتر پەرە بدات بە سیستمی security ماڵەکەی. باش بۆن منە گەر بەشێکی گشتیش بێ کاک فەریدون گەر وەکو ڕێژەیەکیش بە تەواتی دەقیق لە بەردەستا نەبێت بۆ منە چەندێکە لە ماڵەکان ئایا زۆر پەنای بۆ دەبەن بەر ئەم security و کە ئەمنیە لە ژێر کۆنترۆڵی خێزانەکەدایە منە ڕێژەکەی زۆرە؟ لە ڕاستیدا وەکو داتا داتام لا نییە بەڵام وەکو ئەوەی کە خۆم لە بوارەکە ئیشەکەین و ئاگادارین ئەتوانین بڵێین لە نسبەیەکی زۆر زۆر نییە بەو شێوەیە کە ماڵەکان سیستمی security بەکاربێن بەڵام ئەتوان بڵێم ڕۆژ بە ڕۆژ بەرەو زیاد بوون ئەڕوات. باشە بۆ نمونە ئەمە تەنها بۆ دەرگای دەرەوە بەکاردەهێندرێت بۆ چوونە ژوورەی بۆ ناو ماڵەکە دەتواندرێت ئەم ڕەبتە بە تەواوەتی لە یەک ژوورە هەبێت بە تایبەت ئەوانەی کە ئەم ژوورە شتی تایبەتی تێدا هەڵدەگرن بێت box بێت قاسە بێت ئەم بابەتان ئەتواندرێت بۆ یەک ژوور بەکاربهێندرێت؟ بەڵێ بێگومان جگە لەوەی کە بۆ هەموو خانووەکە بۆ هەر شوێنێکی خانووەکە بتەوێت بۆ دەرگا بۆ پەنجەرە بۆ هەر شوێنێکی هاتنە ژوورەوە چوونە دەرەوەی خانووەکە بتەوێت بۆی دابنیت لە هەمان کاتوانی بۆ شوێنێکی زۆر تایبەت بۆ منە قاسە یان تاکێکی هەیە لە ماڵەوە ئەتوانیت ئەتەوێت secure ی کەیت بۆی هیچ هەر کەسێک شتێک ڕووداوێکی نەخوازرەوە ڕوویا یان هەر کەسێک کردیەوان یان داغڵی ئەو ژوورە بوو ئاگادار بیت بە هەمان شێوە توانی بۆ شوێنێکی تایبەتیش بەکاری بێنی. بە هێڵی ئینتەرنێت کار دەکات یان کێشەی؟ نا نا یانی شەرت نیە مەرج نیە بە هێڵی ئینتەرنێت دەتوانی ڕاستەوخۆ بە تەلەفون تەلەفونت بۆ بێت وەکو وتیشمان یان جەڕەسێکی ئاگادارکردنەوە دانی لە لەو شوێنەی کە خۆت تیایت. باش من هەندێک زانیاریم سەبارەت بەم بابەتە هەم بیستووە و لەبەرچاویشم کەوتووە بۆ نمونە باس لەوە دەکرێت گەر بێت و تەنها ئاگادار نەکرێتەوە لە ڕێگەی بۆ منە ئامێرەکەتەوە کە بەدەست تۆوەیە بۆ منە بەشێک باس لە ئەوە دەکەن گڵۆپەکە ئەکوژێت و دائەگیرسێتەوە ئەم بابەتانە هەیە بۆی ئەو کەسێک کە پەنا ئەبات بۆ ئەو شوێنە تایبەتە بزانێت کە لەژێر مەترسیایە بارەکە ئەمانە بوونیان هەیە؟ زۆر ڕاستە بەڵێ یانی یەکێک لەو شتانی کە ئەتوانی ئەنجامی بیت بۆی ئەو کەسی کە لەوێ تووشی شڵەژانی کەیت ئەتوانیت وا بکەی گڵۆپەکان بە ڕەنگێک بکوژێتەوە دایگرسێتەوە پەردەکان ئەو پەردانی کە لە ماڵەکە یان بکرێتەوە داخرێتەوە ئەتوانیت چەندین سەوت بەکاربێنیت لە هەمان کاتە سەوت بەکاربێنیت بۆی کە جوڵەیەک لە شوێنەکەیا بکرێت لە هەندێک وڵاتی پێشکەوتوو هەیە کە ئەم سیستمە ڕاستەوخۆ ڕەبت دەکرێتەوە بە پۆلیسەوانێ بۆ ئەوەی هەر شتێکی نەخوازراو هەبێت کەسەکە لە سەفەرە خۆی ناگاتەوە شوێنی خۆی بۆی یەکسەر ڕاستەوخۆ لایەنی پەیوەندیدار ئاگادارە بێت تەلەفونیان بۆ ڕوا کە ئەمە حاڵەتێکی نەخوازراو هەیە لەم شوێنەیە جا مەرج نییە ئیلا بۆ دزی بێت جاری وا هەیە تۆ بۆ حاڵەتی ئاگرکەوتنەوە پێویستی پێیەتی. بۆ حاڵەتی ئاگرکەوتنەوەش بەڵێ یاخود بۆ ئاو شوێنێکی زۆر حەساسە کە نابێ ئاوی تێ بچێت ئاوی تێ ئەچێت تۆ هەستەوەرت هەیە هەستەوەری ئەگەر ئاو بچێتە ئەو شوێنەوە ئاگادارەکرێتەوە کەسەکە یاخود غاز لێچوونە شوێنێکی تاقیگەیەکە مختبەرێکە شوێنێکە کە نابێ بە هیچ شێوەیەک غازی لێ هەبێت. یانی ئەو شتانە ڕاستەوخۆ توانی لایەنی پەیوەندیدار ئاگادار کاتەوە لێی. باشە بەدەر لە لایەنی پەیوەندیدار بۆ منە ئەو کەسە کات تەرخان دەکات کەمە بە بەردەوامی ئیش بکات کە خۆی لە ماڵ نەبێت گەر کەسێکی نزیکی ئەم بێت لای ئەم normal بێت هەر بەردەوام ئەم هەستەوەرە ئیش دەکات کار دەکات؟ بێڵێ بێگومان هەموو کەسێک ئەتوانێت ئەگەر ڕێگە پێدراو بێت ئەتوانێت ئیشی لەسەر کات ئەم هەستەوارانەش کە دانێ 24 کاتژمێر کار دەکەن. 24 کاژمێریە باشە سەبارەت بە ئەوەی کە سەرنجی منی ڕاکێشا لەسەر بابەتی پەردەکە بوو بۆ منە بۆ هەموو ژوورێک ئەم پەردەیە ئەگونجێت هەر جۆرە پەردەیەک و یاخود ئەمە بڵین تەرخان کراوە تەنها بۆ ئەم ستەپە جۆرێکی دیاریکراوی پەردەیە. سەبارەت بە پەردە نەخێر بۆ هەموو پەردەیەک ناکرێت دەبێت پەردەکە پەردەی زیرەک بێت. باش. با بێینە سەر بابەتی ماڵی زیرەک، ئەو باسمان لە ڕووی ئەمنی security یەوە کرد کە بۆ ماڵەکان چۆن دەبێت. بابەتی ماڵی زیرەک چۆنە؟ بۆ منە بۆ ئامێری فێنککەرەوە، ساردکەرەوە چۆن بەکاردەهێندرێت؟ بۆ ڕێژەی ئاو لە ماڵەکە چۆن بەکاردەهێندرێت؟ سیستمی زیرەک سیستمێکی زۆر پێشکەوتووە کە ئێستا لە زۆربەی وڵاتان بەکارێت. لە ڕاستیدا ئەوەی کە باسمان کرد وەکو پێشەکی بابەتی security یەکە بوو کە زۆر گرنگە زۆربەی کەسەکانیش زۆر ئیهتیمام بەو بابەتەیان بۆیە حەزم کرد لە پێشەکییا باسی کەم. بابەتەکانی تری بابەتی security لە وڵاتان زۆر وڵات بۆ بابەتی گەڕانەوەی ئینێرجی بەکاریان و ئەو وزەی کە لە ماڵەکەی بەکارێت چۆن توانی کۆنتترۆڵیکەی بۆ منە من لە ژوورێکم split ەکەی دەرەجەی ژوورەکە 25 پێویست ناکات لەوە زیاتر بەردەوام split ەکەم ئیشکا یان لە ژوورێکم مناڵ هی مناڵەکانە مناڵەکان لە ژوورێکی ترن هاتوونەتە دەرەوە split ەکەیان نەکوژانەتەوانێ. چۆن بتوانانی ئەگەر خۆی ئۆتۆماتیکی ماوەیە کات و چۆ لە ژوورەکەیان نەبێ یان کەسی تیا نەبێ ژوورەکە بتوانێت ئەو split ە بکوژێنێتەوە یاخود ئێمە لە ماڵەوەین ئەچینە دەرەوانێ کاتێک ئەگەڕێینەوە بۆ ماڵەوە پێویستە ماڵەکە ئەو جەوە بێ کە خۆت ئەتەوێ بۆ نمونە لە دەرەجەیەکی 25 جا دای ئەنیت بۆی کە گەڕایتەوە تۆ دەست نەکەی بەوەی کە سیستمی فێنکەرەوە یان گەرمکەرەوە کە داگیرسێنێ وش کاتێکی و نی ساعتێکی وێ تاکو ماڵەکە یەتەوە سەر time ی خۆی پێش وەخت تۆ وای لێ ئەکەیت ئەو سیستمە ئیش کا خۆی یاخود بە شێوەیەکی تر لە زستان و هاوینە تۆ پەردەکان خۆی کۆنتترۆڵی کات. ئەگەر هاوین بێت پەردەکە دابخرێت بۆی خۆرەکە نیەتە ماڵەوە ئەگەر زستان بێ پەردەکان خۆی لە کاتێکی معەیەنە ئەتوانین دیاریکەی پەردەکان کۆنتترۆڵ کە. سیستمی سەوت کە ئێمە زۆر ئێستا خەریکە پەرەی پێدرێت لە سیستمی سەوت ئەتوانێت ڕەبت کرێتەوە لەگەڵ ماڵی زیرەکە بۆ نمونە تۆ لە ژوورێکیت ئەتەوێت لەم ژوورەیە سەوتێکی تایبەتی هەبێت لە ژوورەکەی ترا سەوتێکی ترێ هەبێ ئەمانەش هەمووی ئەتوانێت ڕەبت کرێتەوە یاخود لە دەرەوەیت ئەتوانێت نامەیەکی سەوتی بنێری بۆ ماڵەوە. بۆ. سیستمی دەنگیش کار دەکات. بەڵێ. باشە تەنها لە ڕێگەی ئامێری تەلەفونەکە و ستەمی دەنگەکەەوە بەشێک باز لە touch pack دەکەن ئەمەیان چییە؟ بەڵێ بێگومان بە هەموو شێوەیەک ئەتوانی کۆنترۆڵی ماڵەکەی ئەو ئامێرە کارەبایانە بکەیت کە لە ماڵەکەتا هەیە بە هەموو شێوەیەک ئەتوانی ڕاستەوخۆ وەکو سویچی ئاسایی on و off بەکاربێنیت ئەتوانیت چەند سویچێکی زیرەکی تایبەت هەیە پرۆگرام ئەکرێت ئەم سویچانە وەکو سویچی ئاسایی نین ئەتوانیت وای لێ بکەیت هەر هەموو سیستمی ماڵەکەت لە یەک شوێنە کۆ بکەیتەوانێ ئێستا گەر بزانین لە سیستمە کۆنەکانە سویچ هەر سویچ و پلاشێ بۆ گڵۆپێک سویچ و پلاشێک دانێ بەس لەم سیستمە تازانەیە یەک سویچی زیرەکە ئەتوانی زۆربەی شتەکان بخەیتەوە ڕەبت بکەیتەوە لەگەڵ ئەمەیە. ئەمە یەکێک لە ئیسفادەکانی. دووهەم، لە ڕێگەی مۆبایلەکەتەوە تۆ هەموو جارێک تاقەتت نییە بچیتە لای دیوارەکە و سویچەکە داگیرسێنی یان بکوژێنی، تۆ مۆبایلەکە بەردەوام بەدەستەوەیە، ئەتوانی هەر لە ڕێگەی مۆبایلەکەتەوانێ ئەو ئیشانی کە ئەتەوێت بیکەیت بەکاری بێنیت. لە هەمان کاتا تۆ لە ڕێگەی لاپتۆپەوانێ لە لاپتۆپەوە ئەتوانیت لە ڕێگەی پرۆگرامەوە لە لاپتۆپەکەتەوە لە کاتی دەوامەی ئەتوانی هەموو شتەکانی ماڵەکەت ببینی، هەرچیەک ڕەبت کرابێ بەم سیستمە زیرەکەوە ئەیبینیت. ئەزانی وەزعی ماڵەکە چۆنە لە چ حاڵەتێکا لە ڕووی security یەوە لە ڕووی بەکارهێنانی کارەباوانێ ئایا چ ژوورێک هاتوچۆی تیا چ ژوورێ هاتوچۆی تیا نییە ئەمانە هەمووی ئەتوانی بیبینی لە ڕێی ماڵی زیرەکەوانێ. باشە لاونەیە ئەوە زۆرێک لای بەشێک لای بینەران پرسیار بێت بۆ نە ئەوانی بیانێ لە سەرتاوە ماڵەکان هەمووی بە ماڵی زیرەک بێت لە هەموو بابەتەکان لە ڕووی ئەمنیەوە لە ڕووی ئامێرەکانەوە لە ڕووی ڕێژەی ئاوە دەکرێت بڵێین تێچووەکەی چەندێک دەبێت؟ لە ڕاستیدا ئەوە سوالێکی قورسە چونکە سیستمەکان زۆر زۆرن کوالیتیەکانیش زۆر جیاوازن ئەگەر بە دیاریکراویش نەبێت بۆ نمونە ئەتوانین یانی وەکو سەرەتایی ئەوەی کە هەیە ئەتوانی لە 3000 دۆلارێکەوانێ دەست پێ بکات ماڵی وا هەیە بە تەنیا بەس سیستمی ماڵی زیرەکێکی لەواچێ بگاتە پێنج دەفتەرێک ینی فەرقەکە زۆر زۆرە بە پی quality و مارکەکە و ئەو شەریکاتانی کە ئیشی تیا ئەکرێت زۆر زۆر فەرقەکات. quality ەکان بۆ منە چۆنایی جیاواز بە خۆیەوە دەبینێت مەبەست لە هەبوونی خەلەلە یاخود چۆنە؟ عەفوەن لە وەکو quality لە هەستەوەرەکانە چونکە هەستەوەر هەیە بۆ نمونە تۆ هەستەوەرێ دائەنێیت لەواچێت سعرێکی زۆر هەرزان بێت بەڵام ئەم هەستەوەرە بە بەسیتترین شت ئاگادار دەکاتەوانێ ئێمە پێ مەلەوانە درۆزنەکە ینی وا لێت باوەڕ بەشتە ڕاستیەکەش ناکەیت چکە بۆ quality ئەو sensor ە وا دروست کراوە شتێکی بازاڕیە بە پارەیەکی هەرزانە کە بەکاری ئەهێنیت وەکو پێویست سوودی لێ وەرناگریت یان زۆربەی ئەو کەسانی کە تەجروبەیان کردووە کاتێک کە شتێکی هەرزانە کڕێت و کە quality باش نیە مەرج نیە یعنی ئیلا ئەبێ گران بێ ئینجا quality باشە ینی شەریکاتی شەیە quality باشە و سعریشی معقولە ئەوە کەوێتە سەر بەکارهێنەرەکان چ بڕیارێکن لای خۆیان بەڵام بە عام ئەو شتانی کە quality بەرزە و ئەوەی کە ئێستا لە بەردەستە سعریشیان گرانە و بە هەموو کەسێک ناتوانن ئەوە بتوانن دابین کرێت. باشە ئێمە باسمان لە security و دەرگای ماڵەکە کرد بەڵام هەر لەسەر بابەتی ماڵی زیرەکەکە هەمووی گەر بە کاملی بێت دەتواندرێت بۆ خانووکی کۆن ئەمە دەستەبەر بکرێ؟ بەڵێ بێگومان لەبەر ئەوەی وەکو باسم کرد لە مەجالی smart home و security هەردووشیان بە wireless یش ئەتوانیت کە هاتە سەر بابەتی wireless کارەکە ئاسانە بێت ئەنی تۆ ئەتوانیت لە هەر شوێنەکە بتەوێت کاری پێ بکەیت و داینیت کێشەی نییە. باشە کاک فەریدون یعنی ئەوەی لای من بۆتە پرسیار دەکرێت ئەو کەسە کۆنتترۆڵی ماڵەکەی وردەکاریەکان بکات بەڵام خۆی لێرە نەبێت بۆ منە لە وڵاتێکی دیکە بێت ئەتوانێت بەم جۆرە کۆنتترۆڵە بکات و لەژێر دەسەڵاتی ئەودا بێ؟ ئەگەر ڕەبت بووبێ بە ئەنتەرنێتەوە لەو حاڵەتەیە پێویستە ڕەبت بێ بە ئەنتەرنێتەوە، ئەگەر ڕەبت بێ بە ئەنتەرنێتەوە بەڵێ بێگومان لە هەر شوێنێکی دنیاە بیت لە هەر شوێنێک بەس لە هەر شوێنێک ئەنتەرنێتت هەبێ و ماڵەکەش ڕەبت کرابێ بە ئەنتەرنێتەوانێ ئەو کەسە ڕێگە پێدراو بێت لەلایەن سیستمەکەەوە چکە هەموو کەسێ ناتوانێت داغڵی بێ بێ کەسەکە پێشتر user و password ی هەبێت و داغڵ بێت کە توانی ڕێگە پێدراو بێت دەتوانێت هەموو ئامێری ماڵەکە کۆنترۆڵکە ئەمەش ینی ئەتوانی بە چەند ئاستێک دیاریکەی هەیە بۆ نمونە بەس لە ماڵەکەی هەیە خاوەنی ماڵەکە گەورەی ماڵەکەی ئەتوانی هەموو شتێک کۆنترۆڵکە هەیە ئەتوانی بەس چەند شوێنێکی محدد ئیش پێ بکات ئەتوانیت ئەوەش دیاری بکەی بە پێی خواستی خاوەن ماڵەکە. بەڵێ واتە توانێت لە کەسی زیاتر بێت لە هەمان کاتدا بە پێی کەسەکەش دەتوانێت چەند ئامێرە کۆنترۆڵ بکات. لە ڕووی کارەباوە بۆ منە ئەم ئامێرە زیرەکانە ئەم دەرگا زیرەکانە کارەبایەکی زۆری ئەوێت یاخود چۆن ئەمە بابەتە؟ بە گشتی لەبەرەوەی ئەلکترۆنین و ئەلکترۆنیش کارەبای کەمی ئەوێت کارەبایەکی زۆر زۆر کەمیان پێویستە بەڵام ئەوەی گرنگە کارەبای 24 کاتژمێریان پێویستە ینی ئەر شوێنێک کە ئەبیێ ئەم سیستمە دانێ ئەبێ 24 کاتژمێر کارەبای هەبێ ئەوەش ئاسان کراوە چونکە بۆ باتریەک دائەنرێت کاتێک کارەبا نەبێت کارەبا هەبێت باتریەکە شەح نەکرێتەوانێ کاتێک کارەبا نەبێت باتریەکە ئەتوانێت سوود لە باتریەکە ببینێت و باتریکی کەمی شێت ینی باتری زۆر گەورەی ناوێت. باشە گەر بێت و ئەم ئامێرە زیرەکانە تووشی خەلەلێک بن دەتوانرێت دووبارە چاکرێت یاخود دەبێت لە سەرتاوە دووبارە داندرێتەوە؟ بە گشتی خەلەلەکان کە تووشە بن خەلەلی گەورە نین و ئەوانش کە ینی کە دایان ناوە هەر هەمان کەس ئەتوانێت ئیشی لەسەر کات ئەگە پارچێک خراپێ زۆر ئاسایی ئەگۆڕێت ینی قورس نییە. باش لە ڕووی ڕێژەی ئاوە ئەمە باسمان لە ساردکەرەوە گەرمکەرەوە کرد باسمان لە لە ڕووی ئەمنی و پارێزراوە بێت ڕێژەی ئاویش دەتوانرێت لەژێر کۆنترۆڵی ئەم کەسەدا بێت بزانە چەندێک بەکارهێنراوە. بەڵێ بێگومان هەموو هەر شتێک کە ئەتەوێت لە ماڵەکەی ڕووبات ئەتوانی ئەگەر یەکێک لەوانە تۆتوانی سیستمی پێوەری ئاو دابنی لە ماڵەکەدا ڕاستەوخۆت هەموو زانیارەکانە گوازیێتەوە بۆ ئەو کەسی کە ئەوێت تۆ توانی کۆنترۆڵی ئەوەشکەی جاری وایە تۆ لێچوونت هەیە لە ماڵەکەی ئەوەش بە دوو شێوە ئەتوانی بزانی یەکیشیان لە ڕێگەی پێوەرەکەوە کە تۆ ڕۆژێک ئاسایی نەبێت ڕۆژانە ئەزانی چەند چەند بڕی ئاو سەرف کردووە ئەگەر ڕۆژێک زیاتر بێت دیارە هەست شتی خەلەلێک هەیە یاخود وەکو ئەو هەستەوەرانی کە دائەنرێت لە شوێنێک کە ئاو لێچوون هەبێت ئاگادار دەکاتەوانێ. تەنها ئاگادارێکاتەوە لە ڕێگەی ئامێرەکە تەلەفۆن. بەڵێ بەڵێ. زۆر سپاس بۆ کاک فەریدون فەرەج ئەندازیار سپاس بۆ زانیارەکان. سپاس بۆ ئێوەش کاتێکی خۆش.